بە دروشمی کەلار ناوەندی بوژانەوە گەشەکردنی گەرمیان بە چاودێری قایمقامی شارۆچکەی کەلاری ناوەندی داری گەرمیان ئەمڕۆ یەکەمین فیستیڤاڵی 46مین ساڵڕۆژی بە قەزابوونی شارۆچکەی کەلاری ناوەندی داری گەرمیان لە هۆڵی بەڕێوەبەرایەتی وەرزش و لاوانی گەرمیان بەڕێوەچوو بە مرسوومێکی کۆماری ژمارە 37 لەلایەن حکومەتی عێراقەوە کراوە بە قەزا و بە واژووی ئەحمەد حەسەن بەکر سەرۆک کۆماری ئەو کاتە عێراق بە یەکەم قایمقامی قەزای کەلار جەلال بیلال بووە. بەم بۆنە پیرۆزەشەوە پیرۆزبایی گرم لە یەک بەیەکی کەلاریەکان و هەموو خەڵکی گەرمیان دەکەین. بچووکی و بەرتەسکی هۆڵی فیستیڤاڵ جێگەی تێبینی بەشدار بوون بوو، بەڵام ڕێکخەرانی فیستیڤاڵەکە باسیان لەوە کرد کە قەیرانی دارایی هۆکار بوو کە نەتوانن بە پێی پێویست فیستیڤاڵێکی شایستە بۆ شارەکە ڕێک بخەن. یەکێک لە کەم و کورتەکانی ئەم فیستیڤاڵەش بەداخەوە پێشتریش ئاماژەی بۆ کرا، بچووکی شوێنەکەی و بەرتەسکی شوێنەکەی ئەمە یەکێکە لە گرفتەکانی بەردەم فیستیڤاڵەکە. ئامادەبووانی بەڕێز گەرچی ئەم ساڵ بەهۆی دەرمانی ئابووری و نەبوونی داراییەوە نەمانتوانی بە کامی دڵ چالێکیەکانمان گەورە و فراوان بکەین، نەمانتوانی شارەکەمان بڕازێنینەوە. ئەمساڵ بە خۆبەخشی هەوری دڵسۆزی ڕۆشنبیران و هونەرمەندان و خەڵکە دڵسۆزەکەی هەر ئەوەندەمان پێکرا، ویستمان ئەوە بسلمێنین کە کەلاریەکان بە هەموومانەوە وەکو چۆن پێشتر دەستمان هەبوو لە جوانترکردنی شارەکەمان، ئاوایش ئەم ڕۆژە 28 هەموو ساڵێ بکەین بە نێرێتی ساڵانەی شاری کەلار. لە نێوەندی فیستیڤاڵەکەدا چەندین چالاکی بەڕێوەچوو، لەوانە نمایشکردنی وێنە کۆنەکانی کەلار و هاوکات سیمینارێک لەسەر مێژووی کەلار بۆ مێژونووس ئەحمەد باوەڕ لەگەڵ لادانی پەردە لەسەر قەڵای شێروانە و چەندین چالاکی وەرزشی دیکە. هاوکات پرسی بە پارێزگابوونی ناوچەکەش دەدرا بە گوێی سەرپەرشتیاری داری گەرمیاندا، ئەویش لە ڕێگەی ڕێگاوە وەڵامی هەیە. ئەمڕۆ لە 46مین ساڵیادی بە قەزاکردنی شاری کەلاردا هاوڕا لەگەڵ مامۆسا دیار ڕەشید وەکو دوو مامۆسای ئەم شارەوە هەستکردن بە بەرپرسیارەتی بۆ خزمەتی شارەکەمان پێمان خۆش بوو لە ساڵیادی بە قەزاکردنی شاری کەلاردا پێشنگایەکی فۆتۆگرافی کە ئاماژە بە قۆناغە جیاوازەکانی شاری کەلار دەکات لە دروستبوونیەوە تاوەکو ساڵانی 2010 لە کۆمەڵی فۆتۆدا بخەینە ڕووبەوەی خەڵک ئەو خەڵکە کە دێنێ ئەمڕۆ سدی ئەو خۆناغە جیاوازانوگەن کە شاری کەلاری پێدا تێپەڕیوە. هەموو دەسەڵاتەکانی پارێزگا بەکاردێنین و بەڕێوەبەرایەتی یەکگرتوەکان بوونیان هەیە لە سنووری ئەم ئیدارە و حکوومەتی هەرێم ئەو کاتانەی کە ئیمکانیەت هەبووە و لە قەیران نەبووین و بووجە و پرۆژە هەبووە، هاوتای پارێزگەکانی دهۆک هەولێر سلێمانی ئیهتمام بە گەرمیان دراوە لە ڕووی ئاوادانکردنەوە. تەمەنی بە قەزابوونی کەلار بووە 46 ساڵ. هاوکات وەکو یەکەمین ئیداری سەربەخۆ لە ساڵی 2005ەوە حکوومەتی هەرێمی کوردستان وەکو پارێزگا مامەڵی لەگەڵدا دەکا، بەڵام خەڵکی و دەوەرە چاویان لەوەیە هاوشێوەی دهۆک و سلێمانی و کەرکووک ناوچەکەی ئەوانیش بکرێ بە پارێزگا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.